ئێمە تەبعاان هەستمان بەوە کردووە بە تایبەتی ئێواران بەیانیان هەموو خەڵکی شاری کەلار و دەوروبەری ئەوەی کە فەرمانبەر نەبێ خەون بەڵام کە هیچتە ئێوارە دەرەچن هەتاوەکو سعات دوانزۆ یەکی شەو بۆی ئێمە پلانشمان بۆ ئەوەدا ناوە ئێواران واجباتمان زیاد کردووە سەر ڕای ئەوە لە هەموو ڕۆژێ لە بارەگای بەڕێوەبرایەتیش بۆ واجبی ناوبازار دە کارمەندی ئیتریمان اضافە کردووە بۆ ئەوەی بە ئاسانی زۆر قەرەباڵغە ناوشار ئیشوکارەکانی بە شێوەیەکی ڕێکوپێک و باش بڕوە.